ئایا ئاوی بەندەوی دەربەندیخان بۆ خواردنەوە دەبێت؟ ئایا ئاوی بەندەوی دەربەندیخان بۆتە هۆکاری بڵاوبوونەوەی نەخۆشی؟ کێ پشکنینی بۆ ئاوی خواردنەوەی دەربەندیخان کردووە؟ کوان ئەنجامەکان؟ ٢٧ ساڵی حکومڕانی خۆماڵی بۆچی نەیتوانیوە چارەسەری کێشەی ئاوی خواردنەوەی دەربەندیخان بکات؟ لە بەرنامەی ھێڵی سووردا بە دواداچوون بۆ ئاوی خواردنەوەی دەربەندیخان دەکەین. ئاو هۆکارە بۆ مانەوە و بەردەوامبوونی ژیان، هۆکارێکیشە بۆ لەناوچوون. ئاو دەبێت سیفەتە کیمیایی و فیزیایی و بایۆلۆجیەکانی تێدا بێت. واتە ئاوی خاوێن لە ڕووی فیزیاییەوە نەڕەنگی هەبێ، نەبۆنی هەبێ، نەتابی هەبێ. لە ڕووی بایۆلۆجیەوە مشەخۆر و بەکتریاکانی تێدا نەبێت. لە ڕووی کیمیاییشەوە پێویستە کانزا زیانبەخشەکانی تێدا نەبێت. من ئێستا لە دەربەنی خانم. ئەم ئاوی لە پشتی منەوەیە؟ جۆرێک لە ترس و نیگەرانی و دڵەڕاوکەی لای بەشێک لە هاوڵاتیان و دانیشتوانی دەربەندیخان دروست کردووە. هەندێکیان دەڵێن ئەمەی کە بەوان دەدرێت ئاو نییە و ژەهرە. هەرچەندە ئەم ئاوە فلتەری بۆ ئۆکرێ و بە چەند مەرحەلەیەکدا تێپەڕە بێت ئەنجا بە سەرماڵاندادا بەش دەکرێت، بەڵام ئەمە نەبووتە خۆی ڕەوانەوەی ترس لە لایەوە. لە بەرنامەی ھێڵی سووری ئەمجارەدا بە دواداچوون بۆ ئاوی خواردنەوەی دەربەندیخان دەکەم. ئاو یەکێکە لە پێویستی سەرەکیەکانی بەردەوامبوونی ژیان و مانەوە. لە وڵاتانی پێشکەوتوودا گرنگیەکی زۆر بە ئاوی خواردنەوە دەدرێت. تەنانەت ئاوەڕۆکانیش خاوێن دەکرێنەوە و بەکاردەهێنرێن بۆ خواردنەوە. بەڵام لە کوردستاندا لە پاڵ ئەوەی چەندین سەرچاوی ئاوی شیرینمان هەیە و گونجاون بۆ خواردنەوە کە چینەک پارێزگاریان لێناکرێت و بە خاوێنی ناهێڵرێنەوە، بەڵکو لە ژێر هەڕەشەی پیسبون و لە ناوچووندان. ئێمە بە هیچ جۆرێک پشت بە ئەو ئاوە ڕئیسی نابەسین کە دێتە ماڵەکەمانەوە، بەڵکوم پشت بە ئاوی کانیاوەکانە بەسین بۆ خواردنەوە. و زانست و ئەو پشکنیانی کە کراوە بۆ ئاوی خواردنەوەی دەربەندیخان ئەوانی پشتڕاست کردوێتەوە کە ئەم ئاوە بە هیچ جۆرێک بە کەڵکی خواردنەوە نایە و هەر ئاوێکیش کە تام و ڕەنگ و بۆنی گۆڕا بە دڵنیاییەوە نابێت و ئاوە بخورێتەوە. بۆیە ئاوی خواردنەوەی دەربەندیخان ماوەی چەندین ساڵە کە شیاوێتی خواردنەوەی لەدەستداوە و بە کەڵکی خواردنەوە نایەت و خواردنەوەشی ئەبێتە هۆکارێک بۆ زیادبوونی نەخۆشیەکان بە تایبەت نەخۆشی کوشندەی وەکو شێرپەنجە، کە ئێمە ئامارمان لایە لە ماوەی پێنج ساڵدا تەنها ١٥٢ کەس تووشی نەخۆشی شێرپەنجە بوون، کە تەنها لە ساڵی ٢٠١٤ ٤٠ کەس تووشی نەخۆشی شێرپەنجە بوو. ئاوێک کە بۆ خواردنەوە گونجاو بێت دەبێت خاوێن بێت و سیفەتە کیمیایی و فیزیایی و بایۆلۆجیەکانی نەگۆڕاو بێت. لە ڕووی فیزیاییەوە ئاو دەبێت ڕەنگ و بۆن و تانی نەبێت. لە ڕووی کیمیاییەوە دەبێت مادە زیانبەخشەکان و کانزا قورسەکانی تێدا نەبێت. لە ڕووی بایۆلۆجیەوە دەبێت هیچ میکرۆب و مشەخۆرێکی تێدا نەبێت کە هۆکار بن بۆ دروستبوونی نەخۆشی جۆر بەجۆر. ئەگەر ئەم سیفەتانە لە ئاوی خواردنەوەدا نەبێت، دەبێتە هۆی دروستبوونی مەترسی بۆ سەر ژیانی ئەو کەسانەی کە بەکاری دەهێنن. لە ڕستی بنچینەوە ئاتوانی ئەمە زانین پاکە یانە کیمیایی و فیزیایی و مایکرۆبین بایۆلۆجی. لە ڕووی بایۆلۆجیەکەیەوە ئەو نابێ میکرۆبی تیابێ یان مشەخۆری تیابێ زنوو بێت. میکرۆبەکان ئچ پایلۆری و جەماعەتەکەیەتی مشەخۆرەکانیش کرم و ئاو شتانێ. لە ڕووی ئەمە پاکەکرێتەوە بە فلتر، ئاو فلتری ماڵام پاکەکرێتەوە. لە ڕووی کیمیاییەوە ئاو ئەبێ هەندێ پێکاتی کانزایی تیابێ بە ڕێژەیەکی دیاریکرا. ئەگەر ڕێژەکەی زیاد بێ ئەوە زیانی بۆ جسمەی وەکو ئوستۆدیۆم و پۆتاسیۆم و کالیسیۆم. بە هیچ شێوەیەک ئاو نابێ جیوە قورقۆشمی تیابێ، کە دەنگۆیەکی وا هەیە کە ئاوی دەربەندیخان قورقۆشم و جیوەی تیایە، کە ئەمەش هۆکارێکە بۆ شێرپەنجەکانی پێست، شێرپەنجەی پێ، شێرپەنجەی گورتیلە، نەخۆشەکانی گورتیلە، نەخۆشی دڵ. هەموو شاری دەربەندیخان ناڕازین
لو ئاوی کە پیاندر چونکە ئەم ئاوە لە ڕووی تەندروستیەوە بە هەموو پێوەرێک کە پشکنینە کیمیاییەکان بە تایبەتی ئەو مادانەی کە پیاڵن هێوی میتاڵواتە مادە قورسەکان کە کاریگەری زۆر خراپی دەبێت لەسەر جەستە و بە تایبەتی موادی مسەڵتەنە ئەمە پێمان دەڵێت کە ئەم ئاوی شاری دەربەندیخان شایەنی خواردنەوە نیە و ناکرێت بخورێتەوە بەڵگەش بۆ ئەمە دەربەندیخان لە ساڵی هەفتاکانە ئێمە فلتەرمان بووە واتە ئێمە لە هەفتاکانە دەربەندیخان ئەو ئاوی کە دەهات لە ئەم سیروانە ڕاستەوخۆ ناو بەڵکو شوێنێکە بوو نیو کەمپیان پێوت ئەم شوێنە لەوێ ئاوەکە بە شێوەیەکی تەسبێکی کلاسیکە لە چە و لموزیخ دەهات بەڵام دوای ئەوەی بەتایبەتی لە ساڵانی 2008-2006 دەرکەوت کە ئاوەکە ڕەنگ و شکل و یعنی سروشتە فیزیاییەکەی گۆڕا سروشتە فیزیاییەکەی کە گۆڕاوە ئاوەکە بە پیسی هاتە ناو ماڵەکان و تر ئەمە بە تەواوی لە ناو خەڵکا دەرکەوت کە ماوە ناکرێ بخرێتەوە ئاوی دەربەندیخان بە کەڵکی خواردنەوە دێت یان نا ئێستا حالیان بە شێوەیەکی کاتی هەوڵی ئەوە درا مەسەلا و ئاوەی کە ئینێرن پاش دەرێنانی لە دەریاچەکە بەهۆی ئەو ترۆمپانەوەکە هەیە لەلایەن پرۆژەی ئاوی دەربەندیخانەوە ئەوە چارەیەکی بۆ کراویانی چارەیەکی هەنووکەی نەک چارەی دائیمی لەبەرەوەی پرۆژەکە خۆتانە زانن لە بواری جێبەجێکردنایە و پرۆژەکەش ینی زۆر دواکەوت ئەو ئاوە ئێستا تۆ لە ماڵەکەی خۆتا بەکارهێنی بۆ خواردنەوە لەکوێ هێنی ئەو ئاوە لە ئەم ئاوی ڕەیسی دەربەندیخان و کە تەوزیع کرد چەندین کەس هەن ئەچن لە دەرەوەی دەربەندیخان لە شوێنی جیاوازەوە ئاوهێنن ئەوە بۆ خواردنەوە بۆ خواردنەوە ئیتر تۆ هەنێشتیش کە باس کرا مەسەلا سەیرەکەی خۆشترین خواردن بێ دوو کەس سوتی بەخوا ناخۆشە وایە ومانە هەر پیسیش نەبێ بڵێن ناخۆشە سەیرەکەی نیە نەفسیەن خەڵکی دەربەندیخان نەفسیەن دڵیان لەم ئاوە ڕەش بووە ئەو ئاوایی لە شارۆچکەی دەربەندیخان لە ڕێگەی تۆڕی دابەشکردنی ئاوەوە بە سەرماڵاندا دابەش دەکرێت ئاوی بەنداوی دەربەندیخانە هەرچەندە بە چەند پرۆسەیەکی خاوێنکردنەوەدا تێپەڕ دەبێت بەڵام زۆرینەی دانیشتوانی ئەم شارۆچکەیە ئەو ئاوە ناخۆنەوە و دەڵێن تەواوی سیفەتە فیزیایی و کیمیایی و بایۆلۆجیەکانی لەدەستداوە ئەو ئاوەی کە خەڵکی دەربەندیخان بۆ خواردنەوە بەکارهێنێ ئاوی دەریاچەکەیە یان ئەیکڕێ یان لە شوێنێکی ترێ هێنێ ئەو ئاوەی کە خەڵکی دەربەندیخان ئەیخواتەوە زۆرینەی خەڵکی دەربەندیخان ئەوەی توانای هەیە و سیاری هەیە بە دەبە و بە بتڵ و ئەوانە ئەچێ لە شوێنان ئەیهێنێت لە کانی و لە کانیاوەکان لە دەرەوەی شار هەیە 520 کیلۆمەتر بە سەیارە چێ ئاوە هێنێتەوە بۆ خواردن ئەوەشی کە نیەتی بە ناچاری ئەو ئاوە خواتەوە خەڵکێکی زۆری خواتەوە وە نەتیجەکەشی دیارە ژمارێکی زۆر نەخۆش هەیە نەخۆشی سەرەتان هەیە لە دەربەندیخانە ڕێژەکە زۆر لە ڕێژەی ئاسایی زیاترە لە شارەکانی تر زیاترە لە زۆربەی شوێنەکان کەسانێکەن تو کە تووشی شێرپەنجە بوون بۆ نمونە من چوومە بازیان ئەوان وتیان بەهۆی ژینگەکەمانەوە ڕێژەی شێرپەنجە لەوێ زۆرە ئێوە لە دەربەندیخان ئەڵێن بەهۆی ئاوەکەوە ڕێژەی شێرپەنجە زۆرە ئایا ئەمە بە هیچ داتایەکی تەندروستی سەلمێنراوە کە تووشبووانی شێرپەنجە لە دەربەندیخان زیاترە لە شوێنەکانی تریا تەنها دەنگۆ و مەترسیە لەناو خەڵکە هەیە ئازیزم قسەیەکی کوردی هەیە ئەڵێ باوکم دیار نیە و ئەڵێن پیاوێکیش گورگ خواردوێتی یعنی ئێمە ئاوەکەمان موادی موسەرتنی تایە باشە چەندین جۆر موادی موسەرتنی تایە هەندێک لەو کەشفانە ئەو فەحسانەی کە کراون بۆ ئاوەکە ئەو پشکنینانە دەریێ خاکە وایە هەندێکیان شاردوێتەوە یعنی ئەو فەحسانەی کە زۆر دەقیقنەوەی کە لە تورکیا و لە ئیمارات کراوە لە ساڵی 2013 حکوومەت دایزە شاردوێتیەوە نەگەشتوێتە دایرەکانی ئێرە کورت و مختەسەر ئەم ئاوە پیسە و لە ڕاستیشا زۆر کەس پێڵێ کێشە من پێی ناڵێم کێشە یعنی ئەمە لە ڕاستی ئەمە کارەساتە کارەساتێکی گەورەیە تۆ لە قەڕنی 21 50,000 ئینسان هەموو ڕۆژێژ هەر خواردکەی هەست ناکەی ئەم قسەی تۆمە ترسیەکی گەورەیە ترس و دڵەڕاوکێ لای خەڵک دروستەکە ئەو ترس و دڵەڕاوکێ لای خەڵک هەیە و حزووری هەیە یعنی شتێکی ڕۆژانەیە یعنی ئەگەر تۆ بڕۆی لە بەردەم هەندێک لەو شوێنانە کە ئاوی کانیاوشتی وای لێیە ئەو خەڵکە بینی چۆنە ڕابەدە بە ئاوە هێنێ بۆ دەرەکەوێت کە ئەم ترسە هەیە بەڵام بەڕاستی ئەمە دەسەڵاتێکمان هەیە گوێی کەڕە باشە چەندین جار خەڵک کە ئەچێتە سەر جادە بە شێوەیەکی ناشرین قەمعیەکەن باش نییە خەڵک بێدەنگ نەبووە تا ئێستا بەڵام بێدەنگ کراوە باشە
چندین جار ئەمدە سەڵاتە خەڵکی قامە کردووە، خەڵکی گرتووە، تەقەی لە خەڵک کردووە، ئەشکەنجەی خەڵکی داوە لەسەر داواکردنی ئەو مافە. ئەو ئاوەیەکی ئێمە بەکارێنین ڕاستخۆ ئاوەیە کە لە سیروان و هەڵگۆزرێت و پاشان نەکرێتە تەکنیکەکان و ئینجاکە داوش کرد بەسەر دەربەندیخانە. بەڵام تێکرای ئاوە وەکو ئەوەی کە لە پشکنینەکانەوە ئیعلان کراوە، ئەم ئاوە ئاوێکی تەواو شیاو نییە لە ئەم کاتانە بە خواردن. هەرچەند چەند کۆمپانیای کاتون تەندەریان بۆپڕکراوەتەوە و تەندەرەکان لە ساڵانی پێشووترا وەرگیراوە و دەرخستی بکراوە، پاشان تارەکان پڕکراوەتەوە و بۆیان دەرچوو و جێبەجێ کراوە. بەڵام هیچێکی لەو کۆمپانیایە تاکو ئێستا ئەنجامی پاکردنەوەی ئاوەکەی ئاشکرا نەکردووە و چەند جارە پشکنینیش کراوە بۆ ئەنجامی بۆ ئەو ئاوەی کە بزانن ئەم ئاوێکە بە کەڵکی خواردنەوەی یانی شیاوی خواردنەوەیە. بەڵام هێشتا کە ئەنجامی ئەو پشکنینانە بە تەواوەتی و پشکنینی لاوەکی خەڵک لە ڕێگەی خۆیەوە کردوێتی، بەڵام وەکو دامەدەستگاکی ڕەسمی و ئیعلانی کا بۆ خەڵکی بڵێ ئەم پشکی ئاوە بە کەڵکی خواردنەوەیەت یا بە کەڵکی خواردنەوەیە ئەمەی ئیعلان نەکراوە. بەڵام وەکو تەجروبەیەکی خەڵکی خۆی کە کردبێتی لە مختەبەرەکانە تەجروبەی کردو کە ئەم ئاوە وەکو ئەوەی کە تەجروبەی کردووە خەڵکی خۆی کردبێتی، نەک وەک دەستگا ڕەسمیەکان، وتوان ئەم ئاوە کە کەڵکی خواردنەوەنە، یانی شیاوی خواردنەوەنی وەک ئاوێکی دروست. هەمووان بەڵگانەی کە لێرە هەیە بریتین لەو بەڵگانەی کە بۆ پشکنینی ئاوی خواردنەوەی دەربەندیخان کراوە، زۆربەی ئەو بەڵگانە پشتڕاستیەوە کەنەوە کە ئاوی خواردنەوەی دەربەندیخان بە هیچ جۆرێک شیاوی خواردنەوەی نییە. ئەمە یەکێکە لەو بەڵگانەی کە ینی ئیمزای وەزیری تەندروستی لەسەرەکە لە ساڵی 2008 دەرچووە و ئاماژە بۆ ئەوە کات کە ئاوی خواردنەوەی دەربەندیخانی شیاوێتێکی خواردنەوەی نییە و پێویستەکە سەرچاوەیەکی تری ئاوی خواردنەوە بەکاربێنرێت. بەڵام بۆ ماوەی چەندین ساڵ ئەم بەڵگەیە لە خەڵکی شارراوەتەوە و بەردەوامیش ناوەندە حکومەکانی ئێرە و حکومەتی خۆجێی لێرە ئەویان بە خەڵکی ڕاگەیاند کە ئاوی خواردنەوەی دەربەندیخان شیاوە هیچ کێشەیەکی نییە. ئەمەش یەکێکە لە ئامارەکانی توشبوون بە نەخۆشی شێرپەنجە. تەمەنەمە ئاماری یەکەمیانە کە وەرگیراوە بە پێم ئامارە 170 کەس تووشی نەخۆشی شێرپەنجە بووە. بەڵام ئەو ئامارە تازەی کە ئێمە وەرمان گرتووە لە ماوەی پێنج ساڵەکە 152 کەس تووشی نەخۆشی شێرپەنجە بووە. بەڵێوانی 2013 و دیارە ئەمەش یەکێکی ترە لەو توێژینەوانی کە کراوە بۆ ینی هۆکارەکانی پیسبوونی ئاوی خواردنەوەی دەربەندیخانی تاخراوەتە ڕوو و لەمەش باز لە چەندین هۆکار کراوە. یەکێک لە هۆکارەکان با بڵین ئاماژەی بە نەوت کردووە و ئاماژەی بە ئەو کارگانە کردووە کە لەسەر ڕووباری سیروان هەن و دیارە لێرەشا کە کۆمەڵێک دەرەنجاموانی خستووەتە ڕوو ئاماژەی بۆ کردووە کە ئاوەکە بە هیچ جۆرێک بە کەڵکی خواردنەوە نایەت و پێویستە سەرچاوەیەکی تر بدۆزرێتەوە بۆ دابینکردنی ئاو بۆ دانیشتوانی دەربەندیخان. ئەمانش کۆمەڵێک بەڵگەی ترن کە هەموویان بە هەمان شێوەی ڕێکخراوی سروشتی عێراقی تایە هی قایمقامەتی قەزای دەربەندیخانی تایە و هی فەرمانگەی ژینگەکانی سلێمانی وانی تایە کە سەرجەمیان بە شێوازێکی زانستی ئەمویان پشکنین کراون و پشتڕاستیەوە کەنەوە کە شیاوێتی خواردنەوەی نییە. ناخاوێنی ئاوی خواردنەوەی دەربەندیخان یەکێکە لە کێشە دیارەکانی ئەو شارۆچکەیە و بەشێک لە دانیشتوانەکەی ئاماژە بۆ بڵاوبوونەوەی چەندین جۆری نەخۆشی بەو هۆیەوە لە شارۆچکەکەدا دەکەن. هەندێک هەیە بیریە، هەندێک هەیە ئاوەکڕێت، هەندێک هەیە نە بیری هەیە نە توانای ئەوەی هەیە ڕۆژانە ئاوەکە بکڕێت، بگرە ئاوی خواردنەوەکە خواکە. ئاوی خواردنەکە ڕێژەیەکی زۆر زۆر پیسە، هەر بە کەڵکی خۆشوردنیش نایە. ئەم بەکەڵکەوە نایە پێداویستەکان ماڵی پێپشۆی یان ئەو شتانیش، نەک بۆ خواردنەوەش. زۆر کەس لە دەربەندیخان کێشەی گورچیلۆ و میزڵدانی هەیە، زۆر کەس یان تووشی یوتی ئاوی بووە. لە خێزانەکەی تۆیە کەسێک تووشی ئیلتهاباتی میزڵدان بووە؟ ڕەنگە زۆر کەسی کە تووشی ئەم نەخۆشیە بێ، ئایا مەرجار کەسێک تووشی ئەمە بووەوە سەر چاوی ئاوەکەی پیس بێ؟ لە دەربەندیخان بەڵێ، چونکە ئاوی دەربەندیخان زۆر زۆر پیسە، بەکەڵکی خواردنەوە نایە. یوتی ئای یورین تراک ئینفێکشنە، جاباتی میزڵان میزەڕۆیە، هۆکاری سەرەکیەکەی ئاوە، ئاوی پیسە، خواردنەوەی پیسە. لە دەربەندیخانیش بەبوونی ئەوەی کە ئاوەکەی زۆر پیسە، نەک براکەی خۆم، زۆر مناڵی تر توش بووە، گەورە، پیر، گەنج، هەموو تەمەنەکان، ئافرەت، مناڵ، گشتی توش بووە. براکەم دوایە وەک کە ئازاریە بۆ خۆی دایمە کەم خوێنە ئەنیمای هەیە، برتمان بۆ دکتۆر، دکتۆر وتی ئەمە جگە لە کەم خوێنەکەی کێشەی میزڵدان و میزەڕۆشی هەیە. ئینجاباتیوتی ئای گرتووە، ئەمەش بەهۆی ئاوەکەیە، هۆکارەکەی ئاوە، چونکە ئێوە خەڵکی دەربەندیخان، خەڵکی دەربەندیخان بەعام بە ڕێژەی لە 85 بۆ 90 خەڵک بەعام ئەو کێشەی هەیە، یعنی تەنها برای من نییە، بگرە زۆر مناڵی تر هەیەتی. ئەوە چارەسەرەکەشی تەنها ئەوەیە نابێ ئەو ئاوە بخواتەوە، ئەبێ ئاوی
فلتریش تا رادیک لروی بیولوژی و فیزیک و پاکی کاتو بس لروی کیمیایی او که پاک نکاتو با فلتریش تا رادیک نتونی پشتی ببسم با یه هر تنها او ابرین با پیچ بالگیک او کسانی که توشی نخوشی شرپنجه بون هوکارکی اوی خواردنەوەی دیاره رخراوی تندرستی جیهانی WHO یک له هوکارکان بو توشبون به نخوشی شرپنجه یعنی یک له هوکار سرکی کن بو پیسبونی ژینگە گەڕێنێتەوە پیسبونی رگزی اوی خواردنەوەی یعنی او لەدەربەندیخانە یک له رگز سرکەکانی ژینگە بو بدل نیای و اتوانین بلین که هوکارکانی توشبون به نخوشی شرپنجه پیسبونی ژینگە و پیسبونی اوی خواردنەوەی دەربەندیخانە کێشەی نەبوونی ئاوی خاوێن لە دەربەندیخان چەندین ساڵە دانیشتوانی شارۆچکەکە و دەوروبەری نیگەران کردووە. چەندین خۆپیشاندان و گرتبوونەوە لەلایەن چالاکوان و چین و توێشە جیاوازەکانەوە کراوە و داوای چارەسەرکردنی ئاوی دەربەندیخانیان کردووە. بەڵام تا ئێستاش کێشەی ئاوی دەربەندیخان یەکێکە لە مەترسیە گەورەکان و چارەسەر نەکراوە. زۆرێک لە ناڕەزایەتی لە دەربەندیخانە دروست بە تایبەتی ناڕەزایەتی ئەو خۆپیشاندانەی کە ساڵی 2006 بە قورسی لە سەر سوتەمەنی و دابینکردنی ئاوی پاک بۆ دەربەندیخان کرا کە ژمارەیەکی زۆر 30 کەس یعنی بەریەکەوتنی قورس لە نێوان هاوڵاتیانی شار و دەستگە ئەمنیەکانی ئەو سەردەمەدا ڕوویدا ناچار بوو دەسەڵاتی سیاسی کە چی کرد بڕیاریدا کە ئۆڤەرێکی قسە بەردەمی 5 کۆمپانیا لازم نیانا اووری او کمپانیا که پیالن یو کی فیلتر درشو بداخو اوی که بینی من او کمپانیا فتره کی زور زور چند تنکره کی نه داینا بلام لروی پراکتیکو هیچ هنگاوی کی ننا نزیک 3 میلیون دلار پیویسته لیکولنوی لیب کری به تایبتیش او زمان پارزگاری پیشوی پیش حل بشاد نکانی 2009 بوا و ام هنگاوی اما یعنی نوستاین دوای اوی کزانی من ام کمپانیا لفشلی که گورایه بوی بردوام نارزادگانی خلکی دەربەندیخان و هولکان من بو چار سری که شکن تنان ایمو که من لپیمانگای تکنیکی دەربەندیخان کنفرانس من کرد لکنفرانس که دوسیه دکتوری پسپوری کیمیای من که فحصی تایبتی هم بو ایمو کرد لفحصه که در که اوی ماده پی بی واتا قرقشم لگل سی و مس لگل سیرینیوم لەگەڵ کادیوم لەگەڵ کرۆم ئەم مادانە بریتین لەو مادە قورسانی کەتێدایە و دوایش بەڵگەکان خەم بەردەمت کە تەندروستی سلێمانی و بەڕێوەبەری گشتی تەندروستی وەزارەتی تەندروستی پێت دەڵێ ئەم مادانە مادەیەکی مسەڵەن لەم ئاوا هەیە باش کەواتە لایەنی کەمتەر خەم چێە کە ئەم مەترسیانە هەیە لە ئاوی دەربەندیخانە بۆ چارەسەر نەکراوەتە لایەنی کەمتەرخە حکومەتی خۆجێیە یەکەم دووەم حکومەتی هەرێمی کوردستانە حکومەتی خۆجێی بۆ چونکە تۆ یەک لە هەموو قۆناغێکی دەوڵەتداریە سیاسەت بریتیە لە بەڕێوەبردنی کۆمەلگا بە شێوەیەکی دادپەرۆرانە و مافەکانی چەست بێت لێرە سیاسەت بووە بە بەڕێوەبردنی دەسەڵات واتە ئەوەی کە لە هەرێمی کوردستانەیە هەموو سیاسەتکردنەکە بریتیە لە بەڕێوەبردنی دەسەڵات نەک بەڕێوەبردنی کۆمەلگا بۆیە یعنی بۆ نمونە ئەگەر دەسەڵاتی سیاسی لە قۆناغەکانی پێشوو هەتا ئەم ساتەوەختە یعنی بوێرێکی ئەخلاقییان تیا بۆ لانی کەمە بواە چەند کەسێک استیقالی ئەم کرا لەوەی کە ئەم شارە ژەهر خوا دەکرێت دوو کۆمپانیا هاتون کە لەیدا ئەو ئاوە تەصفیێ بکەن کۆمپانیای یەکەمیان ئەوە فەشلی هێناوە ئینجامەکانی هیچ دیار نییە و ئیشەکانی تەنانەت تنکەرەکانی بردو لە شوێنی کیکا داینەوە ئەمەش لە ڕووی ئەگەر لە حدود یاسایەکەوە تەماشای ئەمە بکەین ئەبێ ئەو تەندەرانی کە پڕ ئەکرێنەوە دوای ئێوە ئیعلان ئەکرێن بۆ یەکێکە دەر ئەچێت ئەبێ بدوادا چوون بۆ ئەنجامی ئەو تەندەران ئەنجامی جێبەجێکردنی مەشروعەکە لە تەندەرەکانە ئاماژەی پێکراوە بکرێت ئەم ئەنجامانە هیچی ئێلان نەکراوە تەنها ئەوە ئێمە ئەزانین هێشتا کە ئاوی پاک نەگەشتەوە بە خەڵکی دەربەندیخان ئاوی خواردنەوە لە دەربەندیخان یەکێکە لە کێشە سەرەکیەکانی هاوڵاتیان و بۆتە هۆی ترس و دڵڕاوکێ لای بەشێک لە دانیشتوانی ئەم شارۆچکەیە بەنامەوێ بچمە لای هاوڵاتیانی دەربەندیخان لە زاری خۆیانەوە بزانم هەتا چەند دڵنیان لەو ئاوەی کە بۆ خواردنەوە بەکاری هەیە ئەو ئاوەی کە بەکارێنن بۆ خواردنەوە چ ئاوێکە ئەیکەڕن یان هەرو ئاوەیەکە بازاڕەکەڕی بۆچی بۆ خواردنەوە بۆ ئاوی
ئاو ئەکڕن ئاوی تر دابەش ناکرێ بەسەر ماڵەکانە کاری خۆشوەدەنیش نایە کاری دەستنوێژ نایە ئەمە لایە ئاو چیەتی وەڵا پیسە چاوراوی هاتیا پیس بووە خەڵکی نەما زێرابی لەسەرە ئەچی خەستەخانەکەی سێوای نەخۆشیەکانی لەسەرە پاشە ڕۆژەکانی قەستەوخانەکەی لەسەرە زێرابی هەڵەبجۆر شتێمانی هەمووی عام لەسەرە کەسی بەدەهانەمان ئەو ئاوە خاوێن ناکرێتەوە ئەنجام بەسەر ئێوەیە دابەش بکرێن حەوت ساڵێ مە ژەهراوە خوێنەوە لەم دەربەنی خانە چۆن چۆنی هەمووی کیمیاویە هەمووی زەهرە هەمووی ژەهرە ئێمە ئیستا خۆمان ئاوە کڕین بەدبە ئاوە کڕین خۆمان ئەو ماڵانی کە فلەریان هەبێ ئەوە بەکارێنن بەڵام ئێوە کی نەیبێ یاچن ئەگەر پارەی نەبوو دامەوە بوو قوربەسەر بوو لە مڵاتە ئەوە لەو کەژە ئاوێنێ لە کانی ئاوێنێ بەڵامێکی ئەوەیشی کەپتۆزی ئیقتداری باشتر بێ ئاوی دبە کڕێ و ئیخواتەوە لە ماڵ تەنانەت بۆ خۆشواردیش ناچێت ئەو ئاوە چیەتی پڕە لە ژەهر کیمیاویە سەرەتانە ئەزانی چۆن ما بەڵگەیەکی کوچکیش پێ بڵێم یەکێ لە سەرکردە باڵاکانی ئەم حیزبانە هاتە دەربەنیخان بۆ بانیێشە یەکێ لە دوکانە ئەوەی دوکانی گەسی هەبوو دەستی گر وتی وەرە گڵاسی لەو ئاوە بخۆرەوە وتی من ئاو ناخۆمانە وتی بەس بیخۆرەوە وتی من ئەم ئاوە ناخۆمەوە وتی کە ئەزان وایە بۆ حاڵێکی ئەم وەزعی ئەم میلەتە نازانی هەموویان داماوە ئیستا ئەم ئاوە نە بۆ خۆشوەردن بەکارێت نە بۆ جشتن بەکارێت نە بۆ خواردنیش بەکارێت لە ماڵەوە ئەوەی کە بەکاری هێنن بۆ خواردنەوە ئاوی بەلوعایە یانەی کەڕن ئاوی بەلوعایە بەکارهێنین بۆ پێداویستین ماڵ بەس وەکو خواردنەوە نەوەڵا بەکاری نایەن بۆچی لای ئاوەکەی هیچ تەندروست نییە بە کەڵک نایە ئاوەکە ئاوێکی سازگار نییە ئاوی بۆ خواردنەوە ناشێت لە هەر کەسە پرسم هەر ئەڵێ تەندروست نییە ئەمە هەر قسەیە لەناو ئەو ئەوە بڵاوە بێتەوە یە بەڕاستی ئاوێکی پیسە نەوەڵا بەڕاستی و بەکرداریش ئەندۆ سەیرەکەی پشکنینتان کردووە پشکنین لە مەختەبەرەکان نەکراوە بەڵێ ئیتر ئەوەی کە باس ئەکرێ بە عام ئانیش تەندروست نییە لە ماڵەوە ئەو ئاوەی تەیخۆنەوە ئەیکڕی یا لە کانیە هێنی ئاوی چییە وەڵای ئاوی بەحرەکەی هەموون ئەکرد دێتە سن چۆنە ئاوەکە تەڵخە لێڵە ئەڵەی قوڕە بۆنی کێبۆن ئەرە بەخواڵ بۆنی و ئاوەتی هەستی پێیەکەی ئەرە ئەیکۆن ئەرەوەڵا بەکاری شێهێنن نەوەڵا بەکاری نەهێنین بەسە چین لە ماوەڵادە ئەچین لە ماوان لە بیر هێنینی هی بیر بیرەکە ئەی خۆین بەس ئەو نانووس چێشتومێشی پێ ئەکەن بۆچی ئەو ئاوە وایە بۆ خاوێن ناکرێتەوە کێکەم تەرخەما قابیلەوە دەستی منە بە دەستی حکومەتە عالم کشی نەخۆش ی خواردنە هی ئاوە نازان بێژمی چی داوای چیەکەنەوە وەڵا داوای ئەوەی کە تۆزی ڕێک و پێکە و ئاوەمان بۆ چاکەن و تەماشایەکی ئەم خواردن واردنەشکم زانە چی و چین داوا لە کیەکەی ئەمە بکات لە کاتی بانگەشەیە خەڵک زۆرهێوەشێنەشوێنی خۆی لە کاتی بانگەشەیە زۆر کەسە هاتیان و دەنگمان پێ بەنیێمەواتان بۆ ئەکەین ئەوانەی وتیان کردیان ئاوی دەربەنی خان بەکارهێنن بۆ خواردنەوە و ئەوەی کەدا بەشەکرێ بەسەر ماڵانایان نا وەڵاهی من بۆ خۆم ئاوا بەکار نایەنم بۆچی دەبرەوە ئاوەکە سەحی نیە چۆن نەزانێ ئەوی کە بیستوو مانە و تاقیش کراوەدە مەسەر بردووانە بۆ فەحس و تاقیکردنەوەوانە بۆ خواردنی شیاو بردووتانە بۆ فەحس چیان پێ وچوون شکلینەکان چی بوو من بۆ خۆم نەمبردەوە مەسەن ئەو دراوسیە و کەس و ئەوانە بردووانە فەحسیان کردووە بەڵام بۆ خواردنی شیاو ئەی کەواتە ئاو لەکوێ پەیاکەن من بۆ خۆم جیازی فلتر بدانەوە کەسی کەشەیە ئاوی بیر و سەرچاوەکانی سەرزەوی نەبوو بە بەرگرانیەک لەسەر خەڵکی بۆ نەبوو ئاوەکەمان پیسە حەد ناخوری تر لە ناچاری ژاخۆمانی پێش ئەی ئاوی خواردنەوە لەکوێ هێنن وەڵا لە بیر و شت لە بیر یانین و ئەی کڕین و ئیتراوە بۆ ئاوە ناخۆن هەر ئێوە نایخۆنیان بەگشتی خەڵک دەربەن نایتوانێ بیخوا دەربەن سەرەتانەکەی هەر لە ڕێژە نەماوە ئیتر وەنە زۆرە چێشتی پێلێنێ کەم نەوەڵا هیچ ئای بۆچی بەکاری هێنی وەڵای بۆ دەست نوێ جاری وای ئایش ڕادەمە دەمە قزمێت ئاوهەیە خۆمانی پێش ئاوە کڕن یا چ نەیهێنن وەڵای هێنین ماڵی وایە سارەیشی نی هەر نایێنێت ناچارە هەردنەکەی بازار بکڕی ناوەشانە یەرێژن وەکو ئافرەت وەکو قەدیمی لیاتێ بەشانە یەر ئێستا ژنە چن بە شان ئاوە هێن ئەو ئاوەی کە لە ماڵەوەی خۆنەوە چ ئاوێکە ئەوەیە کە لە بەلوعەکانەوە بەسەر ماڵانەدا بەشە بێ یان ئەی کڕن یان ناوێکی ترە جاجا کرین جاجای جیازمانێ ئاوی سیروانە ئەوەی کە لە بلوعەتی ناتوان ڕاستە خۆ بخۆنەوە ناخوری ناخوری بۆچی خۆی ئاو سێ شت هەیە کە تیابێ ناخوری بەڵام دەربەندیخان ناچارە ئەیخوات یەکەم ڕەنگی بوێ ناخوری
بونی بیو ناخوی تامیشی بیو ناخوی او سیستی تیانیه ای پاک او سیستی نیه ای اما چه کیتی ای تامی خرابه بونیه رنگشی هی جاجر معنی تو آو بخواد ناشی آو بیو سیماده تیانه بی ام هر سیماده کیتی ای یعنی بخواد ناشی بس در بیخان ناشار هم آو خواد نه داخلی که معنا آو کیتیانه آو کی پاک کیتیانه بخوینه یعنی اما چین بد اما چین بد دبل نمالان آو یعنی يعني أنا تاقي تاقيم أول من بقاي ناكل يعني أتوان بيري ليدن يعني أتوان صندير راكيشن يعني أنا تاقي بتشين أول ما أعلم بيني دواكم دواكم يعني أو من بقاي كانوا يعني بوشي يعني بوشي تاقي سد 2005 جو ما قلت لك نيجي درب نخان درس كلا بوشي أي كيف أغني بداخلية كان والله أوانا بوشي والله بيسا بيسا هذا والله زور زور بيسا نكمش شو أنا أوانا والله الزرد بوني ناخوشة هذا والله تشتي بليني بنا والله اي شي بيكي والله شي بينا ما غير خوش ورتن من علاجي ناتشار انا والله انا ناتشاري خلق زورك شي هيله قال اولاد البني خان انا والله زور زور نكمش اي اويك اتشي كاو او او بكارنا هنا لك شو او هنا اي كرن والله اي كرن ولم لا ولاي هنا لا جا كانوا فاست پی او سلو فاست پی نتی رگال استید نی پیش کوتندا کل رگی او اتوانی پاره بده تو پاری لناو دابنی لگل چندین خدمت گزاری دیکا اتوانی سودمن بی لم خدمت گزاریانا میر د اتوانی بری او پاره سیر کی کل هجمارکت هه لم بشا پاره زیاد کبو هجمارکت لرگی بری کار کانو لراکی شان بری او پاری لهجمارکت دار راب کیشا لم بشا پاره بنیرا بو هر بکار هنری کیتری فاست پی لورگتنی پاره اتوانی پاره لبکار هنری کیتری فاست پی ورگری لیره دتوانید بالانس موبایلکت پرکیتو لیره دتوانید تو اینترنتکت پرکیتو لم بشا دتوانید پاری فروشگاکان بدید لیره پاری بازار آنلاینکان بده کلگل فاست پی بستراون لم بشا دتوانید همو کارتکانی آنلاین بکری به هر زانتر لنرخی بازار لم بشا دتوانید لسر نخشا نزدیکترین بریکار دزدی شاب کی با اوی پارا با هجمارکت زیاد کی کمپانیای سارای لگورترین کمپانیا کانی ترکیه لبواری برامینانی الومنیوم پی وی سی و الیکوبوندا لسالی 1982 مزرعه و برهمکان یگات زیاتر لپنجا ولاتی جیهان لکیشورکانی آسیا و افریقا و اوروپا سارای هم لروی کوالتی و هم لروی دیزاین و پیشن جیبوارکی خویدی دست خصمی برهمکانی سارای لعراق دا ارکی چی گرانیه کمپانیای سال رحمت شاسوار که نزدیکی 25 سال لم بوارده کارکات بریکاری سرچی کمپانیای سارای ترکیه استا کمپانیای سال رحمت شاسوار با زیادر خزمت کردی کریارکانی للقی چی نویدا لسر شقانی 16 متری برهمکانی کمپانیای سارای ترکی با آمده کرده استا اتوانن سردان کنو بر همی دلخوازی خوتان هور جرا با بالخانو بالکانتان دل جیرتر و دل رفینتر بیر کمپانیای سال رحمت شاسوار جی متمنی ایوه ابین هالی بونکانی لینکسس لاتوار سرینوی کپوچینوی تورابیکا دولمنده با کریم و چیجی چوکلات کپوچینوی تورابیکا چیج در روژکت ببینه ھێڵی سوور بە سپۆنسەری
چندین هۆکار هەن بوونەتەهۆی پیسبونی سەرچاوە ئاویەکانی بەنداوی دەربەندیخان کە ئەگەر لایەنە پەیوەندیدارەکان چارەسەرێکی بەپەلەی بۆ نەکەن دەبێتە مەترسیەکی گەورە بۆ سەر ژیانی نەک تەنها خەڵک بەڵکو بە کەڵکی کشتوکاڵ و ئاژەڵداریش نایەت. فڕێدانی پاشماوەکانی ناوچەی پیشەسازی و چەندین تەن نەوتی ڕەش کە بەهۆی ژمارەیەک کارگەی پیشەسازی و زیاتر لە 25 پاڵاوگەی نەوتی دروست بووە، ڕاستەوخۆ و بێ پرۆسەی ڕیسایکلین و خاوێنکردنەوە دەڕژێنە ئاوی تانجەرۆوە کە دواتر دەڕژێتە بەنداوی دەربەندیخانەوە. ئەمە سەرباری پاشەڕۆی شاری سلێمانی و دەوروبەری لە ڕێگەی زێرا بە سندوقیەکانەوە کە ئەویش دەڕژێتە ناو تانجەرۆوە. دیارە ئێمە دوو هۆکاری سەرەکی کە زۆر فۆکس یەخێنە سەری کەمیان ئەو لقەی تانجەرۆیە کە کۆمەڵێک کارگە لەسەر لقی تانجەرۆ هەیە. سەرجەم ئەو کارگانە ئاوڕۆکانیان ڕژێنە ناو لقی تانجەرۆ بەبێ ئەوەی کە هیچ مەرجێکی یاسایی و هیچ مەرجێکی ژینگەیی و بەبێ بەکارهێنانی هیچ جۆرە فلتەرێک و زایدن ئاوەڕۆی نەخۆشخانەکان و ئاوەڕۆی شاری سلێمانی هەموو ئەمانە ڕژێتە ناو بەنداوی دەربەندیخانەوە. و یەکێکی تر لە هۆکارەکان گواستنەوەی نەوتە لە ڕێگەی تەنکەرەوە کە زۆرێک لەو تەنکەرانە وەرەگەڕێن بەپێی ئەو ئاماری کە ئێمە وەرمان گرتووە لای ئێمە هەیە و بڵاومان کردوتەوە لە ڕێگەی راپۆرتی ڕێکخراوەکەمانەوە، تەنها ینی 45 تەنکەری گواستنەوەی نەوت لە سنووری دەربەندیخان وەرگەڕاوە و هەر تەنکەرێک 36,000 لیتر نەوت هەڵ ئەگرێت، یەک دڵۆب نەوت 1000 لیتر ئاو پیسەکات و یەک لیتر نەوتیش 1,000,000 لیتر ئاو پیسەکات، کە ئەمە ئامارێکی زۆر زۆر مەترسیدارە و زۆر ترسناکە. جیالەوەی کە ئەمە ینی ئاوی لە ڕێگەی باراناوەوە داغڵ بە ئاوی بەنداوەکە ئەبێت، ئاوی ژێرزەویشمان پیسەکات و وەشی کە زۆر ینی جێگەی نیگەرانی ئێمە وەکو ڕێکخراوەکان و لە ماوەی ساڵەکانی ڕابردوو ئێمە خۆپیشاندانمان بۆ کردووە و دەنگی ناڕەزایەتیمان بەرز کردوتەوە ئەوەیە کە هیچ جۆرێک قەرەبووی ژینگە ئێم ناوچەیە نەکراوەوە. تەنانەت ئاسەواری ئەو تەنکەرانەش تا ئێستا لا نەبراون لەوێ کە ئەمە زیانێکی زۆر زۆر گەورەی بە سروشت و ژینگە و ئاوی ئەم ناوچەیە گەیاندووە. زۆر وازحە پیسی ئەم ئاوە تەبەن ئەم ئاوە ئاوی سیروان لە ئێرانەوەیەت، لە ئێرانەوە بەشێک لە پاشەڕۆ و لە ئەوەی هینی تێیەتی هی شارۆچکەکان ئەمجار هەموو پاشەڕۆی شاری سلێمانی لەگەڵ حوزی هەڵەبجە و ئەوانە بابڵێن حوزی شارە زوورە هەر هەمووویەتە ناوم ئاوە و بە تەواوەتیش ئەم ئاوە یعنی تامی گۆڕاوە، ڕەنگی گۆڕاوە، بۆنی گۆڕاوە، هەموو فعوسا ڕەڵێ ئەڵێ ئەم ئاوە بەکەڵکی خواردنەوە نایە و لە دواجاری شایستەوە بڕۆخسەیان لەگەڵا بکەڵێنەوە کۆمپانیای ئۆهیتان هاتووە ئاوتەسفیەکە باشە ئاوتەسفیەکە، بەڵام کۆمەڵێک مەعادن کە مادەی موسەرتنن باش نییە، کۆمەڵێک میتاڵی تاهی هێڤی میتاڵی تاهی، ئەو مەسفیە ئەوانە ناگرێت، ئەو هینانە ناگرێت، ئەو مادانە ناگرێت. هۆکاری سەرەکی پیسبوونی ئاوەکە بریتیە لە هاتنی ئەو پاشەڕوانەی کە لە کارگە و بڵێن ئەو منتقەی پیشەسازی ناوچەی تانجەرۆ جگەلەوەی ئەوەی لە ئێرانەوە دێ و هەروەها ئەو موادە کشتوکاڵیانەی کە لە ئەنجامی بڵێن زەوێ کشتوکاڵەکانی ناوچەی شارە زوورە بێ، ئەمانە هەموو پێوانەڵێ کە کۆمەڵێ موادی کیمیاوی و کۆمەڵێ موادی عوزوی گەورە لەناو ئەم دەریاچە کۆبووەتەوە. کۆی ئەمە پێمانەڵێ کە تا ئەم ساتەوەختە ئەوەی کە گرفتی گەورە بێ یەکێک لەو دەرەنجامی ئەو ئیشەی کە کردمان کە دەسڵاتی سیاسی وعدیدا بریتی بوو لەوەی کە ئێمە وتمان ئەبێ فەحسێ بکرێت، فەحسێ بکە وەکو وتمان کە یەکەی فلتەر فەشەلیەنا دەسڵاتی سیاسی بڕیاریدا لە ماوەی سێ مانگ بۆ شەش مانگە کۆمپانیایەکی تر تەسلیمی ئەو ئیشە بکا کە بریتی ئۆهیتان کۆمپانیای ئەودە کۆمپانیایەکی تورکیە لەگەڵ ئەو کاتە نوێنەری خۆپێشاندار ناڕزایەکان قسەمان لەگەڵا کردن و فعلەن کەوتنە ئیشۆ ئەبینی ئیستا ئەگەر دوایی سەیریکەن ئەو کۆمپانیا هەنگاوی باشی ناوە، بەڵام هەنگاوی باشی ناوە لە چی؟ لە ڕووی بڵێن لە ڕووی پراکتیکی ئیشی خۆیان و ڕاکێشانی بۆری دروستکردنی کۆمەڵێ حوز و ئەمانە، بەڵام هەتا ئەم ساتەوەختە یعنی نەتوانراوە کە بڵێن نەک نەتوانە پێمان ناڵێن ئایا تا چەندێکی دەتوانن ئەو دابینکردن بۆ شاری دەربەندیخان. کاتێککە دەوڵەت تەندەرەکانە دابە خەڵکی لە ڕێی دامودەستکان تەندەرەکان دابە خەڵکی ئەبێ چاودێری بکات لە جێبەجێکردنی تەندەرەکانە هەل لە هەڵبچڕینەکەیەوە و هەل لە جێبەجێکردنەوە هەل لە ئەنجامی جێبەجێکردنەکەیەوە لە هەرێکی لەمانە کە خەرقێکی قانونی هەبێت تێکرا ئەمووی بە هەدەردانێک دەرەچێت هەدەردانێکی پارە لە ڕووی قانون هەر هەدەردانێکی پارە هەبێت. ئەگەر دەوڵەت خۆی بیکات لە ڕێی دامودەستگاکانیەوە ئەمە
عقوبه تعبدی خوی لسر و قانون عقوبه تحدیدی با کردو پاشان عقوبه تحدیدی با کردو ام عقوبانش لرگی دواکاری گشتی و دوا اجولین رید برانبریان سشکوا اجولین رید برانبریان و حاله محکمه تحقیق رید پاشان محکمه مختصه عقوبه کن و دیاری کرد به نسبت کمپانیاکانی شو کمپانیاکان لجنه تابتمند اچه سری ایشی کمپانیاکان که او کمپانیا حسان بجه بجه کردی او مشروعانه و اگر خرقی که قانونیان کرد ویا لکاتی خواهد تبجیه نکد بی او غرامات کرین وکل عقدی تندرکانت وکل عقدو لتندرکانش آماجه پی کریا و پیلین غرامات تأخیری و اگر هر فشلی هاوردو بشتاکی نکرد بیت او ادری به کمپانی چکو پاشا لو کمپانی وره گیریتو و غراماتی کمپانی که کریا و اگر ریکوتنی هبی لبینی کمپانی کو و اجراتی حکمت اجرات لگل اوانا نکرد بیت تکره او دامو دزگاه که ریکوتنی که لگل کمپانی کانا کرد و بدادت چونی نکرد و با ایشی کمپانی کان تکره امانا لروی خانوی بی احالی محکمه بکرین داوکاری کشتی ابی ام کیسانه بجولین لبروی هر یک کسی کن خوش بیوید هر کسی که آوی که پیس برو تا مالکی ببیتو های شواندینی تندرستی هر کسی لبر اوی دولت ایشی اویه که خلکی بپارزید و برژواندگانی خلکی پارزید و اما اویش که خلکی جک ای خواهتو لروی تندرستی و لروی تندرستی و زیانی با خلکی هیا و هر زیانی لروی لروی تندرستی و حبیتو دولت چاوپاشی لی اما بکات اما خوی خرقی کی یاسایی بخوی و خلکی بایان هیا داوی تعویزی مادی لو دامو دزگان بکن که بونه تو خوش شواندنی و نه خوش شواندنی آواکه و چهار سر نکردی اما چون که همو کسی لکاتی خویا پاری خویا دب آواکه هشتر رنگ یعنی کمال خلق هبون دواکه و تو بون بلام پاری آوین باید تو پاری خویا تسلیم کن و اگر پاری خوش آن تسلیم کن او مجرع اکتی را خلق حکمت خوی اتوانی اجراتی خویا لگل آواب کت ام آوی که ید آوی دربنی خان آوی دریاچه دربنی خان ام دریاچه پاشا روی تنجرو کناوچه کی پیش زازی سلیمانی یه تنها او دریاچه او ایران لگلشون او زایدن نوچه احماو او ظلم اما نه همی پاش روی شونگانی که یه تنها ام دریاچه او عدا برانکنه به بران بارین و لپا و اوشتانش هم مؤثیره با پیسو پخلی و بر همی چنه پیش سازی و بر همی اوشت خرابانه که خلق فرادری لشونگانی که و بمانه اما او پیوستی با واحه که لگلی شونه چاریب کریه با نمونه او مساری که یه تسر دریاچه که لطنجره و ابی لگه حلی و بکرید یعنی او پاشا روی پیش سازی و مواد پیسانه بگورن و هر وحا او ایران خم کارمان تیستحام نرسم یکی کم لخوا بخشکن لبشی قاوش و لبشی ایمرجنسی که دوامم کردوه اتوانم بلم لستاش تا پنجه و خلقانی که ین بخواسته خانه کشی میزلدان و گرشتی لین هی لستا پنجه خلقی دربم بدست و کشه انالینی دیگه لوی او کشه این هی تاکو استا اتوانم بلم سنتری که پزدیشکی تایبت نیا با دربندی خان با گرشتی لی با کشکانی گرشتی لی سر های اوی که نتوان آوکا پاک نوه ناتوان سنتری کیش دبین کم با خلق که خلقی و آن ازم هفته سه جار دو جاره تو سلمانی با خصلی گشتی له. و آن ازم یه با خص خانه اگریاله پری آم پنیه نخوش کم بام با سلمان لرش غسل نیه باید کرد. کابینه یک لدوی یک کانی حکومتو بر پرسانی اداری نوشکا بر دوام بالنی چاره سرکردنی کیشی آوی در بندی خانیان دوا. بلام باشه که دانشتوانی شارج که کدالن او بلینانه تنها با بانگشه حل بجاردن و جولاندنی هستو سوزی خلکی و کوکرنوی دنگ بو و دوای حل بجاردنکان بلینکان جیبه جی نکرونو تنها کلکه بون. لدنگوی حل بجاردنکان دا همو لینکان ببی جیوازی الان اما پشتیوانی در بندی خانه کنه کن او که هم با پاک کنه او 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 اکن بلا هم لدوی حلب جاردن او باسه در آخره تا اکو چهار سالی تر دوباره یعنی تنها بکارهنانی که با حلب جاردن بیا در بسیه چی گوره لای امانه بینده اما همون راجی هاواره که این ادام سین پینچ هزار هاولاتی جهر خواهد کرد بلا هم اما با دستی حکومتی خومان و او خلقی که اما حلمان بجاردون روزانه 50,000 کس جهر خوارده کن. بدري جایی چندین سال. خوب شاندان کن و نارضایتی کنی خلقی دربنی خان دمکه. سبارت با نخواهی آوا که چیکر آوا
لاینە پەیوەندیدارەکان بە دەنگی خەڵکی دەربەنی خانەوە نەهاتوون. من بەداخەوە توانم ئەوە بڵێم کە لە باشووری کوردستاندا یعنی سیستەمی حکومڕانی هۆشتانە نیە، ئەوەی کە هەیە زیاتر دەسەڵاتێکی مافیاییە و بۆ خۆی ئەو دەسەڵاتی یان ئەو حکومڕانی کە لەم باشوورە هەبووە کە کەسە یەکەکەمەکانیان کە سەردانی دەربەنی خانیان کردووە بەڵێنی بەردەوامیان داوە بۆ پاکشکردنەوەی ئاوی خواردنەوەی دەربەنی خان، بەڵام هیچ یەکێک لەو سەرۆک حکومەتانە، هیچ یەکێک لەو کەسانی کە لەناو دەسەڵاتە بوون بەڵێنەکانی خوانیان بەجێ نەگەیاندووە بە سەرۆکی حکومەتی ئێستای باشووری کوردستانیشەوە. دیارە ئێمە کۆمەڵێک ناوەندەن کە پشکنین بۆ ئاوە ئەکەن، هەر یەکێک لەو زۆربەی و ناوەندانەش ناوەندی حکومین هەندێک جار هەیە ئەو پشکنینانە بەڕاستی نادەنەوە بە ئێمە، یعنی زۆر جارەیە مەسەلەن ساڵێک بۆ دو ساڵ تێپەڕێت دوایەوە ئێمە لە ڕێگەی کۆمەڵێک سەرچاوە و یعنی ناوەندی خۆمانەوە متوانین ئەو پشکنینانە بەدەست بخەین. بۆیە بە دەقیقی ئێمە زانیاری ئەوەمان نییە، بەڵام بە دڵنیاییەوە یعنی لەبەر ئەوەی کە هیچ جۆرە ڕێگریەک نەکراوە بۆ ئەوەی ئەو ڕێژەی پیسبوونانە یعنی ڕێگری لێ بکرێت کە کەم بکرێتەوە، بە دڵنیاییەوە زیاتری کردووە یعنی کەمتری نەکردووە. ئەمە لایەنێکە و بابەتێکی تریش کە هەیە ئەویش بەگەرخستنی ئەم پرۆژەیە کە ئێستا کاری لێکرێت. بەپێ بۆ دواداچوونەی کە ئێمە کردوومانە کۆمەڵێک مادەی قورس هەیە لە ناو ئاوە کە ئەم پرۆژێ ناتوانێت بیپاڵێوێ، واتە ئەم پرۆژەش گرنگی نییە بۆ چارەسەرکردنی ئاوی خواردنەوەی دەربەنی خان. یەکەم ڕێگە دەبێ ڕێگە بگیرێت لەو هۆکارانەی لەو ڕێگانی کە هۆکارن بۆ پیسبوونی ئاوی خواردنەوەکە، و دووەمی نیشانەوەیە کە دەبێت کۆمپانیای پرۆفیشنالتر لە بوارەکە بێتە مەیدانی کارکردنەوە ئیشی تیا بکات. ئەو ناوەندانی کە ویستویانە ئیش لەسەر ئەم لایەنە بکەن لەسەر بنەمایەکی زانستی کاریان نەکردووە، زیاتر بۆ یعنی دامرکانەوەی ئەو دەنگە ناڕەزایانە بووە کە لەم شارە دروست بووە، چی ئەوەی کە بە شێوەیەکی خۆڕستکانە کە خەڵکی ناڕەزایی دەربڕی و چی ڕێکخراوەکان و چی ئەو ناوەندانی تر کە لەم شارەت پەیوەستن بەم پرسەوە ناڕەزایان دەربڕیوە. بۆیە لەبەر ئەوەی کە بنەمایەکی زانستی نەبوو زۆر جار هەیەت یعنی هەنگاوێکیان ناوە، بەڵام لە دوای لە هەنگاوەکانە شکستیان هێناوە. یعنی هەبووە بۆ نمونە کۆمپانیایەک ئیشی تەنە لە یەک پرۆژە سێ بۆ چوار کۆمپانیا ئیشی تیا کردووە کە هەر جارەوە بۆ نمونە ئەبوایە لە سەرەتاوە تەنایە کۆمپانیا بۆ نمونە ئەو پرۆژەی تەواو کردایە، بەڵام فەشەلی هێناوە ئیشەکانیان پرۆژەکانیان. بەشێک لە چالاکوانان و ژینگە پارێزانی ناوچەکە دەڵێن چەندین جار ناوەندە زانستیە جیاوازەکان پشکنینیان بۆ ئاوی بەنداوی دەربەندیخان و ئاوی خواردنەوەی شارۆچکەکە کردووە، بەڵام ڕاناگەیەندرێن و بۆ ڕای گشتی ئاشکرا ناکرێن. ئەمەش ئەوەندەی تر ترسی لای دانیشتوانی شارۆچکەی دەربەندیخان دروست کردووە. ئاو سەرچاوەی ژیانە، لە هەر شوێنێک ئاو هەبێ ژیانیش هەیە، بۆیە خەڵکی نەحەقی نییە لەوەی کە بۆ منە بترسێت، و ناقشی نیە لەوەی کە بۆ منە هیچ متمانەیەکی بە ناوەندە حکومیەکانی ئێرە و دەرەوەی ئێرەش هەبێت، چونکە لە ماوەکانی ڕابردوویانی بەرپرسانی حکومەت یعنی ناڕاستیان بە خەڵکی وتووە لەوەی کە ئاوەکە نووسراوی وەزارەتی تەندروستییە من بەڵگەکانم لایەوە بۆتان ئەخەمە ڕوو کە ئاماژە بەوە کات کە ئەبێت سەرچاوەیەکی تری ئاو بدۆزرێتەوە بۆ خواردنەوە، بەڵام ئەم نووسراوە فەرمیە بۆ ماوەی چەندین ساڵ لە خەڵکی ئەم شارە شاردراوەتەوە. من ئاماژەم کرد کە لەم وڵاتە یعنی هیچ سیستەم حکومڕانییەک نییە، ئەوەی کە هەیە زیاتر یعنی دەسەڵاتێکی مافیاییە، دەسەڵاتێکی حزبیە کە چۆن لێ حکومڕانی ئەم وڵاتەیە کات. بۆیە حزب هەمیشە ترسی هەیە لە دەنگە ناڕەزاکان، ترسی هەیە لەو هەڵچوونانەی خەڵک، لەو تووڕایانەی خەڵک، بۆ دامرکانەوەی ئەم تووڕایانەوە بۆ بەدەستێنانە.